چۆن دەبێت؟ بەلێ، وەکو دیار ئەفریقا دەمژمێری عزەک و دوی دەمیدە دانیشتنە پەرلەمانی کوردستانیش بخواندەناسیە و دەنگدان سەر هەموارە یاسا سەرۆکاتی هەرێمی کوردستانی و کارەکەنە دامەزراوە سەرۆکاتی هەرێمی دەپڕێ بچیتن وەکو فراکسیۆنانەوەی نوێ لە پەرلەمانی ئامادەن و دێبەشداری دانیشتنە پەرلەمانی بین. ولا پەرلەمانی کوردستان ئەمڕۆ دەنگ بە یاساکە دەدەن نادەن چۆن دەبێ کارەکان؟ لە خواندنە دوێ دەمە هاتیکردنش بۆ هەموارە ئاوی پرۆژە یاسای پشنیار سیاسایەن ماین وەکو فراکسیۆنانەوەی نوێ هاتینەکردن و دوو ماهیک راپۆرتە لیژنە یاسای داش وەکو هاتی ئاراستەکردنش بۆ سەرۆکاتیا پەرلەمانی پشنیارە یاسایەتمە هاتینە جێگیرکرد دناوەی پرۆژە یاسایدا بزانین دناوە هۆڵا پەرلەمانی کوردستانیدا ئایدێ دەنگ سەر وی شێوازی هێتەدان و شێوازی سەرۆکاتیا هەرێمی کوردستان بێتە شێوازێکی پەرلەمانی و دەما سەرۆکی هەرێمی کوردستان ناوە پەرلەمانی تێتە هەلبژاردن پەرلەمانی کوردستانیشی بەرامبەروێ چەندی بەرپرس بیلوێ چەندی کولێ پرسین بەرامبەر سەرۆکی هەرێمی بێتەکردن هەروەسا دەسەڵاتت وی دەسەڵاتە تەشریفاتی من ئایا بوی شێوازی ئەو پشنیازت کۆمەککردین دەخاندنە دوێ دەکو هاتینە جێگیرکردن دەنوکەدا و دەنگدان دێ لەسەر هێتەکردن لەسەر وان بگە بزانین دێ بچ ئاوەک هێت و ئایا دێ سیستەمی سیاسی هەرێمی کوردستان بیتە پەرلەمان یان بتنێ دێ بناو پەرلەمان بیت سەرۆکی هەرێمی ناوە پەرلەمانی بهێتە هەلبژاردن و وەکو سەرجەم دەسەڵاتت پێشتر هەبن. ئەو پێش نیازانەی هەموو فراکسیۆنەکان جێگە کراوەتەوە یاخود تەنها ئەوانەی پارتی و گۆڕان و یەکێتی کە خۆیان بەشداری حکومەتیشن و ئەوان جێگە کراوەتەوە و فراکسیۆنەکانی وان پشنیارزن زۆربەی فراکسیۆنە هاتینە جێگیرکردن خواندنا سیەدا کو ئەبروکە کو دەنگدان سەربرگە یاساین وی پرۆژە یاسایی بهێتە کردن لێ گرنگ ئەوە دەناوە هۆڵا پەرلەمانی کوردستان ئایا دێ چەند ژوێ دەنگی پێدەبینیش بۆیەکی ئەو پرۆژە یان ئەو پشنیارە ببنە یاسا بهێن جێگیرکردن دە پرۆژە یاسای هەموارکردنە یاسا سەرۆکاتی هەرێمی و دامەزراوە سەرۆکاتی هەرێمی دەما کوت هێتە کارەکەن لەو چاوەڕێوە چەندکەن دەناوەوێ دانیشنێدا دەما کو بەرگە بە بەرگە دەنگ سەر هێتەکردن بزانین ئەو پشنیازە یاسایین کومەل هاتین جێگیرکردن دەناوەوی پرۆژە یاسا دەنگی پێتویدین و ژبوایەکی سیستەمی هەرێمی کوردستانی ببیتە سیستەمێکی پەرلەمانی سیپان ڕێکارەکان زۆری دەمێنێ لە دوای ئەم هەنگاوی ئەمڕۆ ئەگەر پرۆژە یاساکە پەسەندکرێ زۆری دەمێنێ بۆ هەڵبژاردنی سەرۆکی نەخێر پشتی کو تێتە هەلبژاردن ئەف پرۆژە یاسا دەنگێن پێتویتین و پرۆژە یاسا هەموارکردنە یاسا سەرۆکاتی هەرێمی کوردستانێ دەرباز بیتن پشتا ما یەک هەفتێ دهێتە دەستنیشانکردن ژوو بۆیەکی کاندیدن کو دەوێت خۆ بەربژێر بکەن ژوو بۆ پۆستی سەرۆکی هەرێمی کوردستانی سیڤین خۆ پێشکەش بکەن و زوبال سەرۆکاتیا پەرلەمانی کوردستانی لە دووفدا وادەیەک دهێتە دەستنیشانکردن ژوو بۆیەکی کەسێن کو خۆ بەربژێرکین سیڤێتوان بهێن یەکلاییکردن بزان ئەو کەسین کو ڤیا بەشدار بن دەوێ پرۆسێدا وەکو خۆ کاندیدکردن بۆ پۆستی سەرۆکی هەرێمی کوردستان ناوە پەرلەمانی کوردستانیدا لە ڕێڕەسمێکی تایبەتدا ژبۆیەکی دەنگدان لەسەر بەربژێرە سەرۆکاتی هەرێمی کوردستان بهێتە کران.